خوشویستن بەردەوامی لە تاوکردنی یاری گاروور سێ یەسەش گەشتی تێرەدرا باخچەکەی هێرە ئەمانەوەی دەرچین و ڕزگارمان بێت تاوەکو بڕین پەندۆرا دۆزینەوە و بیخێنە ناو سنووقەکە و هێزەکەی هێزی کوشتنی زوس بەدەستبێنین و بەم شێوازە بینەرا من وەگە بیرن ئەمە چۆن لەوەکو خەیاڵێکی لێکە کە ئەم قادر مشتانە بۆ دروست ئەکات و تۆشە توانین لێوەی بڕۆی بەزنە سوقانی کە حەز مەکەن بەدەستی بێنم بەدەستم نێنا زۆر حەزم ئەکردنم ئێستاش نەبزانی چۆن بچم بەدەستی بێنم بەڵە خۆشەویستانەوە بڕیمان ئێستا ئەمە شکێنە تاوەکو کەسی تر نەتوانێت لێرەوە بڕوا ئەوە ڕێگاکە وای لێکرا کە هیچ کەسێکی تر نەتوانێت بە ناویا بڕوا یان ڕزگاری بنەو شوێنەوە زۆر چاکاتی نێرە بۆ دەرگاکەمان کردەوە جوابی نەژورۆ Oh, du bist gerade im Moment. Thank you.
اوه دو سنوقي تر سنوقي تشاكنا وانا خوش اوه هاتينا وكفي هاتينا لا سنوقا كان اوه وي كرديان بقيمة شو بتعمل بمليان بابا يلا وري وي نا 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 أي هوا بزو ما هو إيه أي هوا رزقار بو
کرد چاو کم بری امر کل کل پر بیتی آو الی شاخ و پر شاخ کل ک شاخ چاوتان لێیە هیلیۆس وتی کوشتەری من ناتگەینێ بە زووس کەچی وەکە بینن ئەو سەرە چەند ئیسپادەی هەیە یک توزیع با بکس اگه با خود کن سبب با خود یکم زود او کار با که با خود کم باشه اویا او کار با حزکم با خود کم او با کلکی دو پشکی که گریت او دو پشکی یه مامانه بی کوچین از جاتو این نوشتی پیپ کینه اود رگه یه سنت واری آها بیلیو بروی نستر رو پف کت بخوارو اما رانو لبش یک و دو ها بون ام شکلا وی او جور شکلا باریکن لبش یک و دو زوری تیه بون هر یکو بوشتی بکاری و هیزانی لو این ما صندوق you
او دو پشک پێم وابێ بێ لێرە شەڕ لەگەڵ دوو پشکە گەورەکەش بکەین. دوو پشکی گەورەش هەیە بۆمان ئەگەر هەڵە نەبوو. وەک بیری دەناو ڕێیانە بێم دوو پشکی گەورە بکوژی. برین و قاچانی پشکێرین. يا الله مردي كوشاي ايه وسيقا شي مشكل ابي اشرب شي بشكيري هاي وداني كي مالك كردو دير راك برو هو الرايكت لو قرايه هو وي بهرو ما ودي ابو سهيلاك قلت كجرام ها
ئەوە چییە بە دوو ساڵە کوژری؟ ئای هاوار لێوەرە لێ خۆتی بدەی ئێ بەخۆیەوە یە ئەوە دوو بشەش کۆتای پیاو خۆشەویستە ئەوەش ئەو کلیلەیە کە زۆربەی شتەکانمان لێ پەڕاندن وتمان بە کلیل لەگەیکەینەوە کە بە کلکی دوو بشەکەەوەی ئەو کلیلەیە کلیلی کردنەوەی لابرنتەکە شەکە پەندۆرایتیە بە هەمان شێوە باتۆ کلیلە زۆر گرنگە زاب ڕێگەیمان بۆ کراوێتەوە بچینەوە بەر بڕۆ ڕاگەبتەوە بگەمەوە بەر چکۆم خۆمە بزەم لێەوە هاتم بس بۆیە بناوە گەڕانوتم بزانم سنوقێک شتێکی لێ بێ لێ نیە دواتە با بڕیم بەڕێی خۆمانە ئێستا ئەو شوێنەی کە بەجێمان هێشت پێویستی بەم کلیلە بووە ها لەوبەرە تاوەکو بڕێنە ژوورەوە لێەوە ئەو کاتە کلیلەکەمان پێێنە بۆ کلکی دوو پشەکەمان پێێنە بەڵام ئێستا پێمانە کەواتە ئێستا توانیم ڕێژە ژوورەوە
باب شوازه. الله كيف لي بيه؟ My son, my beautiful Icarus. You have the ice storm. The scorpion must be defeated. Ice storm. That is the secret of the labyrinth. To escape it, we must assemble it. Good, good. You've already started. I've seen the cubes moving into place. Now, once inside, you must use the gift of Boreas. It is the catalyst that drives the labyrinth. But you, what have you done with my child? My boy, where is my boy? Your son is dead. Oh, ta, I'm about to Hades, so I'm sorry, but I'm crooked, Merdua. Child, no, no, no! I took the gift of Hades, the liquid fire, and the ice storm. Create the power of the labyrinth. Create the power! The power to create. The power to destroy. The king of the gods has forsaken me. He said that if I built the labyrinth, I would see the return of my son. He said, if I took the liquid fire, دقل هزي لابرنت دروس بقى كراكي بو قرينه تو نظر ما كراكي ما كشتوا كراكشي هيديس دي خويا تشاو دي دي تشاو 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 خب من با زوس حاضر که سی دماغشو با اسمانویه کوتینه خواره و دوباره یکی رو کشتر یه حالا چی یکی؟ حالا چی یکی سپارتن و بکر مردي بلي بندورا انا مسروق وش انا به
زور ببورن تخوا الحمد لله. زور تشاكا واش من بري جاور لیا رزگاره بی باشه چاوکه ضروری نازم بو بدستی نایرم ما كور اخوارو تخوارة اكري بندورا ليربي اها دياري بابا برم اوبر بس بيجو واش بس نقانا بكمو تمزاين لسر واش سنوق يشتري لابي
سهلري تشيلينيا هبي أول خمس سريع لو درجاي بيبقى مو بمشي وازه هيا ور دي برو بخمس ابو بالو دي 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 او تشي ولا نمردم عجايب وباي بمرد مال اصلا لا اصلا ابو بمرم ما تشي نمردم شو اسمه وي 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 انت شو زالم لي هذا المستبي وي وي فريانا كوتم فريانا كوتم اه برای که دست پیدا داره خوش ویز مدام زل داده سپیکر و تاوکو زنجیری داتو خواهتن لگل